تا دێت بارقورسییەکانی حکومەتی ماوە بەسەرچووی هەرێم بۆ سەر شانی هاوڵاتیانی زیاتر دەبێت، لەو میانەیەشدا زۆری پارەی کارەبای پڕۆژەی ڕووناکی هاوڵاتیانی بێزار کردووە. کارەبایەک ئەگەر خزمەتی هاوڵاتیان نەکاتن. تەها هەمزە هاوڵاتییەکی دانیشتووی ئیدارەی سۆرانە، هیچ بڕە پارەیەکی کارەبا قەرزار نییە، کەچی مانگی ڕابردوو 604 هەزار دیناری کارەبای پڕۆژەی ڕووناکی بۆ هاتۆتەوە، لەکاتێکدا ئەو وەک خۆی دەڵێ بەپێی پێداویستی ڕۆژانە و بە ڕێژەیەکی کەم کارەبای بەکارهێناوە. ئێستاکە من 604750 دینارم بۆ هاتووتەوە. یانی ئەمن ئەپرسم لە حکومەتی کە مووچەی بە دوو مانگ و سێ مانگ تاخیر ئەبیتن یانە 45 و 60 ڕۆژ تاخیر ئەبیتن مووچەکە چ مەعقولە حکومەت داوای ئەوەی بکاتن کە کرێی کارەبایەکەی لە کاتی خۆی بدەن ئەگەنا پاش 50 ڕۆژ کارەباشت لێ ئەبڕن. کارەبایەک ئەگەر خزمەتی هاوڵاتیان نەکاتن، کارەبایەک ئەگەر گیزەرێکی پێ گەرم نەکەی حەمامێکی پێ بکاتن کابرا لە ماڵەوە ژووری منداڵەکانی پێ گەرم کاتەوە هیچ نەبی یعنی بەس بۆ ڕۆناکایی ئەو ڕۆناکاییەمان بۆ چییە؟ وەڵاهی برا بە ئەو ڕۆناکایەش با نەبایە. خۆ لە وڵاتانی دیکەش کارەبا کرێی کارەبا وەرەگیرێتن بەس لە هیچ وڵاتەکی کە چاومان لێ کردیە لە هیچ وڵاتەکی وەکی کوردستانی گران نییە. قورسکردنی باری سەرشانی هاوڵاتیان و هاوشێوەی کۆمپانیاکان بازرگانیکردن پێیان بە ناوی پڕۆژەی خزمەتگوزاری داهێنانی دەسەڵاتدارانی هەرێمە. ڕەچاوی ئەوەی کراوە کە بەرپرسەکان چۆن ئەو پارەیان دەست دەکەوێت. شارەزایەکی بواری ئابوری دەڵێ ئەو کارەبا گرانیەی لە کوردستان هەیە لە هیچ شوێنێکی دونیا بوونی نییە، ناکرێ پارەی کارەبا لە داهاتی تاک زیاتر بێت. کارەبای زیرەک واقعی لێهاتووە کارەبایەکی زیرەکە بۆ ڕوتانەوەی خەڵک بۆ ئەوەی خەڵکەکە چیا هەموو ئەوەی هەیەتی و نێتی هەمووی علوش بکات یعنی ناکرێ حکومەتێک کار بۆ ئەوەی بکا کە خەم و خەفەت بۆ خەڵکی زیاد بکا کە لە ڕووی داراییەوە لە ڕووی ئابووریەوە کۆمەڵێک بزنسمان هاتوون ئەو حکومەتە بەڕێوە دەبەن بەڕاستی حکومەتداری بەو شێوازەی ناکرێت لە هەموو پێوەرەکانی دنیا بوو کاکە بڕۆ ئێران نزیکترین وڵاتە بڕۆ تورکیا بڕۆ هەر وڵاتێکی دەبینی لە 20 وڵاتی لە 20 تقریبا 23 وڵاتی عەرەبی 19 وڵات 16 وڵاتی عەرەبی هەیە هیچ وڵاتێک بەقەد وەشیمەی کاربا بەو ڕادەی بۆ نایەتەوە ئەتۆ دەبێ ڕەچاوی تاک ڕێژەی تا بکەی ئایا موچەی تاک چەندە 500 هەزارە ئەتو پێ دەکرێت 500 هەزار 200 هەزار بۆ بێتەوە ئەدی کرێچیەک پێشمەرگەیە کرێچی بێ و پێشمەرگەش بێ موچەکەی 501 هەزار بێ ئایا دەشێ 200 هەزاری بۆ بێتەوە ئەدی 200 ئەدی کرێی خانی ئەدی نابێ شتێکی بخوا. پڕۆژەی ڕووناکی یان هەر ناوێکی دیکە کە کارەبای 24 کاتژمێری دابین بکا، وەک هەر خزمەتگوزارییەکی دیکە مافێکی هاوڵاتیانە کە دەبوو دەیان ساڵ لەمەوبەر دابین بکرایە، بەڵام وەک پێشبینی دەکرا لە وەرزی زستاندا ئەوە ئاشکرا بوو کە پڕۆژەکە بەراورد بە وڵاتانی دیکە و بێ لێکدانەوەی دۆخی ئابووری زیاتر بۆ هەڵتەکاندنی گیرفانی هاوڵاتیانە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.